بەهار دیسان تارایە پۆشێ گوڵاڵە پیاڵەی خوێنی نەنۆشێ نێرگز ئەندام شۆڕ ڕەنگی زێڕینی وەنەوشە و کڕنوژ پەڕەی چینچینی هاژەهاژی ئاو هاڕەی شەتاوان بریسک و هوڕی نزار و کاوان تریق و هوڕی خونچەی داری باغ خوێندنی مەلی قەڵبەز و سەرشاخ دەنگی شمشاڵ و بەستەی دڵڕفێن تەنگ و چەڵەمە زستان ڕاوەنێن خونچەی درەختی ژیاوەی بەهار شەڕیەتی لەگەڵ شەماڵی نزار ئەو ئەڵێ شاباش لە گوڵاڵەی هەر ئەم ئەڵێ نەخێر بە شنەی بێگرد گوڵان دێنمە لەنجە و هەڵپەڕین ئەیان هێنمە گەشە و پێکەنین